بپی راپورتەکەی ڕۆژنامەی شەرق الأوسط بڕیاری قەدەغەکردنی هاتووچۆ تا ڕادەیەکی زۆر کاریگەری لەسەر بازارەکانی عێراق و کەمبوونەوەی جوڵەی بازرگانی و کڕین و فرۆشتن دروست کردووە. کەسانی خاوەندەهاتی کەم و هەژارەکانیش لە جیاتیمانەوە لە ماڵەکانیان و چاوەڕوانیشی نادیار بەردەوامن لە چوونە دەرەوە و چوونە سەرکارەکانیان لە پێناو دابینکردنی بژێوی ژیانی ڕۆژانەیان. بەوەش بڕیاری قەدەغەکردنی هاتووچۆ بۆ بەرەنگاربوونەوەی کۆرۆنا پێشەل دەکرێت و ئەگەری بڵاوبوونەوەی کۆرۆناش لەو ناوچانە دەبێتە شتێکی چاوەڕوانکراو بەتایبەتی لە گەڕەک و ناوچە میدیەکان و دوورەدەستەکانی بەغدای پایتەخت و پارێزگاکانی تری عێراق جگەل لە هەرێمی کوردستان. بەپێی ئامارێکیش فەرماندەیی ئۆپراسیۆنەکانی بەغدا لە 17 ئازارەوە هەزاران کەسیان دەستگیر کردووە کە قەدەغەکردنی هاتووچۆیان پێشێل کردووە و دەستیان بەسەر سەدان ئۆتۆمبیل و ماتۆرسایکلی جۆراوجۆریشدا گرتووە. بەڵام هێشتا خەڵک لە گەڕەک و ناوچە میدیەکان بەردەوامن لە پێشێلکردنی ڕێنمایە خۆپارێزیەکان لە کۆرۆنا. بەوتەی چەند شایەتحاڵێکیش ڕۆژانە دیان و سەدان کرێکار لە شوێنە تایبەتەکانی خۆیاندا لە بەغدا و پارێزگاکانی تری عێراق کۆ دەبنەوە بە هیوای ئەوەی کارێکیان دەست بکەوێت. خەمی دابینکردنی بژێوی ژیانیان فەرمانبەرانی حکومەتیشی گرتوتەوە و تەسی ئەوەیان لا دروست بووە کە بەهۆی دابەزینی نرخینەوە لە بازارەکانی جیهان و ڕاوەستانی سەرجەم چالاکیە بازرگانیەکان حکومەت نەتوانێت مووچەکانیان دابین بکات. بەڵام هەرزوو بانکی ناوەندی عێراق فەرمانبەران و خانەنشینانی دڵنیا کردەوە کە مووچەی مانگی نیسانیان مسۆگەرە و لە بانکەکاندا پارێزراوە. وەک هەوڵێکیش بۆ خەمکردنەوەی فشارەکان لەسەر بژێوی ژیانی هاوڵاتیان لە کاتی گرتنەبەری ڕێوشوێنەکانی خۆپارێزی لە کۆرۆنا و وەستانی بەشێکی زۆری کار و چالاکیەکان، وەزارەتی بازرگانی عێراق چوار مادەی خۆراکی لە ڕێگەی کۆبوونی خۆراکەوە بەسەر هاوڵاتیاندا دابەش کرد کە بریتین لە ئارد و شەکر و ڕۆن و برنج. چالاکوانانی مافەکانی مرۆڤیش چەند جارێک تاکیدیان کردۆتەوە دەبێت لە بەرامبەر کەرەنتین کردنی هاوڵاتیان و قەدەغەکردنی هاتووچۆدا حکومەت پێداویستیە خۆراکیەکان بە کۆبوونی خۆراک بۆ هاوڵاتیان بکاتە دوو هێندە، بەتایبەتیش بۆ کەسانی کەم دەرامەت و هەژار.